مایکێکی کراوە گفتوگۆیەکی لاوەکی و نامۆ لە نێوان ڤلادیمیر پۆتین سەرۆکی ڕووسیا و شی جینپینگ هاوتا چینیەکەی تۆمار دەکات کە تێیدا باسیان لە بابەتێکی دوور لە سیاسەت کردووە سەبارەت بە ئەگەری درێژکردنەوەی تەمەنی مرۆڤ تاوەکو 150 ساڵ. بەپێی هەواڵێکی ماڵپەڕی بی بی سی لە میانەی ئەو گفتوگۆیەدا کە مایکە کراوەکە تۆماری کردووە، گوێبیستی شی جینپینگ سەرۆکی چین بوون کە وتوێتی لە ڕابردوودا دەگمەن بوو کەسێک تەمەنی 70 ساڵ تێپەڕێنێت، بەڵام ئەمڕۆ دەڵێن کەسی 70 ساڵ هێشتا منداڵە. بەدوای ئەویشدا ڤلادیمێر پوتین سەرۆکی ڕووسیا گوتوێتی، بە پەرەسەندنی تەکنۆلۆژیای بایۆلۆجی دەتوانرێت ئەندامەکانی مرۆڤ بە بەردەوامی بچێنرێن و خەڵکیش دەتوانن ژیانێکی گەنجانەتریان هەبێت. دوای ئەوە شی جینپینگ وتوێتی، پێشبینییەکان ئاماژە بەوە دەکەن کە لەم سەدەیەدا هەلێکیش هەیە بۆ ئەوەی مرۆڤ تا تەمەنی 150 ساڵ بژی. ڕاپۆرتە ڕۆژنامەوانیەکان ئاماژەیان بەوە کردووە کە سەرۆکی ڕووسیا دواتر و لە کاتی کۆبوونەوەی لەگەڵ میدیاکانی ڕووسیا بیرۆکەکانی لەبارەی درێژکردنەوەی تەمەنی مرۆڤ لە ڕێگەی چاندنی ئەندام و تەکنەلۆژیای بایۆلۆجیەوە دووبارە کردووەتەوە. ئەمەش کاردانەوەی لێکەوتووەتەوە و سەرنجی فراوانی لەبارەی سروشتی گفتوگۆکەوە دروست کردووە. کامێرای ڕۆژنامەنووسان لە میانی ڕۆماڵی پێشانگای سەربازی چینی کە بە بۆنەی تێپەڕبوونی 80 ساڵ بەسەر شکستپێهێنانی ژاپۆن و کۆتایی هاتنی جەنگی جیهانی دووەمدا لە پەکین بەڕێوەچوو، دیمەنی کۆبوونەوەی ڤلادیمیر پوتین و شی جینپینگ و کیم جۆنگ ئون سەرۆکی ڕووسیا و چین و کۆریای باکووریان تۆمار کردبوو کە تیایدا سەرۆکی ڕووسیا و کۆریا لە هەردوو لای سەرۆکی چینەوە دانیشتبوون. شەپۆلێک کاردانەوەی لە ڕۆژاوا لێکەوتۆتەوە و بە پەیامێکی سیاسی بۆ ویلایەتەیەکگرتووەکان لێکدرایەوە. بەو هۆیەشەوە دۆناڵد ترەمپ سەرۆکی ئەمریکا درەنگ نەکەوت لە وەڵامدانەوە و شی جینپینگ هاوتا چینیەکەی بە پیلانگێڕی لەگەڵ پوتین و کیم دژی ویلایەتەیەکگرتووەکانی ئەمریکا تۆمەتبار کرد. لە پۆستێکدا لە پلاتفۆرمی تروث سۆشیال ترەمپ نووسیوێتی، هیوای ڕۆژێکی نایاب لە ئاهەنگگێڕان بۆ سەرۆک شی و گەلی مەزنی چین دەخوازم. تکایە سڵاو و ڕێزم بە ڤلادیمێر پوتین و کیم جۆنگ ئون ڕابگەیەنن لە کاتێکدا ئێوە دژی ویلایەتەیەکگرتووەکان پیلان دەگێڕن. ترەمپ بەدەم سەیرکردنی پێشانگا سەربازییەکەی چینەوە وتوێتی، پێموایە ڕێوڕەسمێکی جوان و بەشێکی نایابی مێژوو بوو، ئەوان هیوایان دەخواست من سەیری بکەم و منیش سەیرم دەکرد.